بەڕێزان بەخێراتنی هەموو لایەکەکەین ئەمڕۆ بۆ بەرز ڕاگرتنی هەشتی مارس هەر لێرەوە لە یەکی سێوە هەموو چالاکیەکانی هەشتی مارس لێرەوە ڕائەگەیەنین بۆیە ئێمە زانین کە هەشتی مارس ڕۆژی جیهانی ژنانە کە تێکۆشانی ژنان لە سەرەتا لە ئەمریکاوە دژ بە نادادی و دژ بە کرێی کار دەستیان پێکرد بۆیە ئەو تێکۆشانە بەردەوام بوو هەر لە ئێستا هەر لێرەشەوە ئێمە چالاکیەکانی هەشتی مارس لە ئەمڕۆوە دەست پێ ئەکەین بۆیە ئێرەمان هەڵبژارد وەکو سمبولێک بۆ بۆ تێکۆشانی ژنان وەکو سمبولێک بۆ لەم شوێنەدا کە ژنە تێکۆشەرێکی چالاکوانێکی سیاسی گەلی کورد لێرەدا تیرۆر ئەکرێ هەر لێرەوە تیرۆریستان و هاوکارانیان ڕسوا ئەکەین بۆیە ئەمڕۆ بە لێدوانێک دەست پێ ئەکەین ئەو لێدوانەمان چالاکیەکانیش دەرەخات و با بڵێن خەباتی ژنانیش دێنێتە سەر زمان بە پێشەنگایەتی ڕێکخراوی ژنانی ئازاد و کۆمەڵێک لە چالاکوانانی سیاسی و مەدەنی لێرەدا ئامادە بوون ئەو لێدوانەشە لەلایەن سارا کەریمەوە دەخوێنێتەوە با بفەرمێت. بە دروشمی ژن ژیان ئازادی بەرەو شۆڕشی ژنان هەنگاو دەنێین. ئێمە هەشتی مارس لە هەموو ژنانی جیهان پیرۆز دەکەین. 167 ساڵ پێش ئێستا لە نیۆرکی ئەمریکا 40 هەزار ساڵ ژن 40 هەزار ژن تەنیا بۆ ئەوەی ڕەوشی کارکردنیان باشتر بێت مانگرتنیان ڕاگەیاند. ئەو ژنانە داواکارییەکانیان بریتی بوو لە، کەمکردنەوەی کاتژمێرەکانی کارکردن، یەکسانی لە کارکردندا، مۆڵەتی دایکایەتی. لەم بارەیەوە سەرپەرشتیاری کارگەکە بۆ ئەوەی دەنگی ژنان کپ بکات، دەرگای کارگەکەی لەسەر داخستن و ئاگری لە کارگەکە بەردا. لەم ڕووداوە دڕندانەیەدا 129 ژن بە زیندوویی سووتان. لە دوای 53 ساڵ لەم ڕووداوە، کلارا زەتکین و هاوڕێکانی ئەم ڕۆژە دەکەن بە ڕۆژی جیهانی ژنان. هەشتی مارس ڕۆژێکە لە ڕۆژەکانی تێکۆشانی ئێمەی ژنان، بەڵام ئێش و ئازار و بەرخودانی ژنان تەنیا لە ڕۆژی هەشتی مارسدا دەست پێ ناکات. ئێمە ئەو تێکۆشانەی ژنان وەک تێکۆشان بەردەوام هەزاران ساڵ ژنان لێ دەڕوانین. بە دروشمی سەدەی 21 سەدەی شۆڕشی ژنە، تۆڵەی بە کۆیلەکردنی ژنان دەکەینەوە کە بە هەزاران ساڵە لەسەری پەیڕەو دەکرێن. هەرچەندە هەشتی مارس وەکو ڕۆژی سمبولی ژنان دیاری کراوە، ئێمە تێکۆشان و بەرخودانی خۆمان لەسەر ئەو بنەمایە هەموو ڕۆژەکانی ساڵ دەکەینە ڕۆژی ژنانی ئازاد. لەم بابەتەدا بە پێوانی فەلسەفەی ژن ژیان ئازادی ڕێبەر ئاپۆ دەڵێت، بەر لە هەر شتێک تەنیا تەنها دانانی ڕۆژی هەشتی مارس بە ڕۆژی ژنان بەشێکی جێی زەنشت دەزانم. ئەوە مەرجێکی ژیانە کە هەموو ڕۆژەکانی ژنان بن بۆ ژن ئازادی ژن ئازادیان لێ بێت. بەڵام هەر لە ڕاستینەی هەشتی مارس بۆ خودی ئەوەمان پێشان دەدات کە ژن لە ژیاندا هیچ جێگا و بوونێکی نییە. شایستە بینینی ژن بەوەی کە تەنیا لە ڕۆژێکدا یادی بکرێتەوە وەبیر بهێنرێتەوە، بۆ خۆی ڕادەی قووڵی ئەو کۆیلایەتیەمان پیشان دەدات کە بەسەریدا سەپێنراوە. ئەم بابەتە بۆ من بووەتە بوارێکی کار و خەبات کە تا بێت زیاتر تێیدا قووڵ دەبمەوە. خودی خۆم بابەتەکە هەرگیز بابەتێکی دابڕاو نییە و لە شەڕ و تێکۆشان نازانم تەنانەت هەرچۆن هەموو شۆڕشەکانی جیهانیش وەها بووە. بۆ شۆڕشەکانی ڕۆژی ئەمڕۆشمان و بە تەنیا شۆڕشی کوردستان دەبێت شیکردنەوە و تێگەیشتن لەو ژیانە لە دەرەوەی ژن هاتۆتە کایە و سەرەکیترین کار بێت کە بە پەیڕەوی سەرکەوتوو ئەنجام بدات. دەبێت ژن هەر لە کێشە هەرە سەردەمیەکانی شەڕ و تێکۆشان تا دەگاتە ئاشتی و بنەمای ئەو ئازادیەی لەسەر پێش دەکەوێت لە جەرگەی هەموو کارێکدا جێ بگرێت. لە سەدەی 21 دا ژنان فەلسەفەی ژن ژیان ئازادی سەرکەوتنیان بەدەست هێناوە و مۆری خۆیان لەم سەدەیەدا لە ڕۆژی ئەمڕۆماندا هەم لە جیهان و هەم لە کوردستان ئەو ژنانەی لە پێناوی فکری ئازادی ژنان تێکۆشان دەکەن بە ڕێبازی سەرکوتکردن دەستگیر دەکرێن و دەخرێنە زیندانەکانەوە و لە دژی ژنان شەڕێکی بەردەوام هەیە کە تێیدا ژن کۆمەڵگا و ژینگە سروشت دەکرێنە ئامانج. بۆ ئەو مەبەستە ئێمە سڵاوی خۆمان لێرەوە دەنێرین بۆ هەموو ئەو ژنانەی کە لە زیندانەکانی تورکیا کەوتوونەتە ناو مانگرتن لە خواردن لە پێناو ئازادی و بەدەستهێنانی مافەکانیان، هەروەها لە کەسایەتیی زەینەب جەلالیان و وریشە مورادی و پەخشان ڕۆژهەڵات سڵاو دەنێرین بۆ هەموو ژنانی زیندانکراو لە زیندانەکانی ئێراندا. ئێمە دەبینین کوشتنی ژینا ئەمینی بووە هۆکاری سەرهەڵدانی ژنان لە ئێراندا لە دوای ئەو سەرهەڵدانە گرتن و ئەشکەنجە لە سێدارەدان لەسەر ژنانی ئازادیخواز بە شێوەیەکی بەرچاو زیادی کردووە، دەبینین قڕکردنی ژنان بەردەوامی هەیە، بەتایبەت لە وڵاتانی ئەفغانستان، سۆدان، ئەسیوبیا، وڵاتانی ئەفریقا و فەلەستین کە لە چەند مانگێکدا بە هەزاران ژن کوژران. سیستمی پیاوسالاری دەوڵەت لە بەرامبەر تێکۆشانی ئازادی کۆمەڵگە بووە بووەتە بەربەست. ژنانی پێشەنگی کۆمەڵگە دەکاتە ئامانج کە بینیمان کۆمەڵکوژی پاریس لە چوارپارچەی کوردستان ژن بە ئامانج گیران، لەم دوایەشدا لە کەرکوک فریال سلێمان خالید تیرۆر کرا. سیستمی پیاو دەوڵەت لە بەرامبەر تێکۆشانی ئازادی کۆمەڵگە بووەتە بەربەست. ژنی پێشەنگی کۆمەڵگە دەکاتە ئامانج و بە شێوەیەک کۆمەڵکوژی ژنان بەردەوام دەبێت، لە هەڤاڵان ساکینە جانسز تا فریال سلێمان خالید کۆمەڵکوژی بەردەوامە. جەنگی سێیەمی جیهان هەم لە ئاستی جیهانی، هەرێمی و هەم لە ئاستی کوردستان بووەتە جەنگێکی گشتی. ئێمە لە ئەمساڵ لە دژی جەنگی سێهەمی جیهانی لە دژی قڕکردنی ژنان و کۆمەڵگە بڕیارمان داوە تێکۆشانمان بڵندتر بکەین و بەم شێوەیە پێشوازی لە هەشتی مارس دەکەین. تێکۆشانی ژنانی کورد ئەوەی پیشانی هەموو جیهان دا، لە دەرەوەی ژنانی خۆیان کەس ناتوانن ژن بپارێزن. چۆن ژنانی گەریلا بە جۆش و ئیرادەیەکی بێ هاوتا، بە فیداکارییەکی بێ ئەندازە هەم چیاکانی کوردستان هەم هەموو دەستکەوتەکانی ئێمە دەپارێزن، پێویستە ئێمەش ئیرادە و باوەڕی ئەوان بکەینە سیمبول بۆ خۆمان و خۆمان مافەکانمان بەرامبەر هەر هێرشێک بپارێزین. ئێمە وەک ژنانی کوردستان ئامانجی سەرەکیمان ئەوەیە لێپرسینەوە لە تیرۆری ئەو ژنە پێشەنگانە بکەین کە لەلایەن پیاو دەوڵەت داگیرکەرانەوە لە کوردستان ڕۆژهەڵاتی ناوەڕاست و جیهاندا کراونەتە ئامانج، هێرش لەسەر ژنان لەم ناوچەی ئێمە تیایدا هەتا دێت زیاد دەبێت. لە 18 ی یەک ئەمساڵ لە کەرکوک ژنێکی چالاکوان شۆڕشگێر فریال سلێمان خالید بە شێوەیەکی زۆر نامەردانە و دڕندانە تیرۆر کرا. هەموو ژیانی خۆی بۆ ئازادی ژن، گەلی کورد، هەموو کۆمەڵگە فیدا کردبوو. ئەو بە عەشقی حەقیقەتی ژیان ئازاد زیاتر لە سی ساڵ بێدابڕان تێکۆشانێکی قارەمانەی بەڕێوەبرد. ئێمە وەک هاوڕێی شەهید فڕیار سلێمان خالید پەیمان دەدەین مەشخەڵی شەهید بڵندی کردبوو، ئێمە بۆ هەمیشە هەردەم بڵندتری بکەین. هەرگیز ناهێڵین گوڕ و تینی ئەو مەشخەڵە بکوژێتەوە. ئێمە ئەوساڵ دەستپێکی چالاکییەکانی هەشتی مارس بۆ یادی شەهید فڕیاڵ لە کەرکوک لە شوێنی شەهیدبوونی لێرەوە ڕادەگەیەنین. ئێمە دەزانین بە ئامانجگرتنی شەهید فڕیاڵ بە مەبەستی ئەوە بوو کە ئاستەنگی دروست بکەن بۆ تێکۆشانی ئازادی ژن، بەڵام ئێمە لێرەوە لە شوێنی شەهیدبوونی شەهید فریاڵ بەڵێنی بڵندکردنی تێکۆشان دەدەین هەتا ئامانج و خەونەکانی شەهید فڕیاڵ هەموو ژنانی ئازادیخواز بەدینەهێنین هەم لە جیهان و هەم لە کوردستان ئەو تاوانە کە پیاو و دەوڵەت پێکهێناوە هەموو تاوانە تاوانە لە دژی ژنان و منداڵان و کۆمەڵگە و سروشت ئێمە هەموو ئەو تاوانانە شەرمەزار دەکەین لە باوەڕداین کە شۆڕشی ژنان ڕێگەی چارەسەری سەرەکی و هەری کاریگەرە دووبارە لێرەوە هەشتی مارس لە هەموو ژنان پیرۆز دەکەین ژن ژیان ئازادی ژن ژیان ئازادی.